پاژەوەی حکومەتی هەرێمی کوردستان وەڵامی داخوازەکانی فەرمان بەەری دایەوە و بۆڕانکاری کرد لە سیستمی موچەدا لان سیاسەکانی کوردستان ڕی جاجاانیان هەیە لەسەر هەنگااوکی حکوومەتتی هەرێم ئەندامێکی سەرکەداریی کە دوی ئیستامی کوردستان پێی وایە متمان لە نێوان حکوومەت و هاوڵەتیاندا نەما و پێویستە خۆپێشاندان بەردەوام بێت هیچ متمانەیەک لە بەینی حکوومەت و هاوڵاتیدا نەماوە بۆە لە بەرەنجامی ئەم بێ متمانەیەدا بەڵێ باشترین دافعە هێشتا بۆ ئەنجداریی خپشاندان اندامکی انجمنی غشتي ها په پیمانی بو دیموکراسيو دات پریوري پیوایه لبرامره دوام کتدنی فرمانبران په وسته حکومت هریمی کولستان موشيطه وبدا د فرمانبران بارکاله هر بویا او انوانا ځانن سيستمي <سؤال> <سؤال> نو کي موچا شارسرې کې شکان بد كات او برياري حکومت با شارسرې کې شکان ځانين بەوەڵامدانەوەیکی ڕاست و دروست بەخواست و داواکارەکانی خۆپیشاندەران نازانین، بەڵکو پێمە وایە وەڵامی ڕاست ڕێگای رااست بریتل لە هەڵۆشانەوەی تەواوی سیستەمی پاشەکەوتی موچ. حەسن جباری ئەندامی لەقی چوای پارهید دموکراتی کوردستان بە ئەرێنی دەوانێتە گۆڕان کاریەکەی حکوومتی هەرمی کوردستان لە موژی فەرمانەن بەران و ئاشکای دەکات پێویستە پاشنگااوەکەی حکوەت، خۆ پێشاندەانی شبگەرنەوە ناوەندەکانیان و بار دۆخێ هێوە بکەنەوە بۆ ئەوەی ژیان ئاسایی بێتەوە. زۆر بەڕووی سەرکی حکوومەت وە زیری دارای ڕووی کرد دۆ کە پەیوەستن بەوەی سیستەمی موچە بەم جۆرەی تازە بێ و هەوڵێن ستەمی وچە پاشکەوتی تیانە بێنە لە ئاهنددەدا دیارە ئەمە ڕووە ئەبێ منی فەرمان بەر مننی کارمنی تەندروستسی منی دکتۆر منی پزیشکنی ماماسا لەم ڕاستیە تێبگەمەوەەوە ژیان ئاسااییب کەم و دۆخەکە ئاسااییب کەم و چچمە ماڵەکانی خۆمان چینەوە بنکە تەندروستەکانی خۆمان چینەوە قوتابخانەکانی خۆمان نێڵی مناڵەکان بۆ شێبی لە سەر جادەکان. بۆ تێپراندنی ئەو قەیراندارایی ڕووی لە هەرمی کوردستان کرد حکوومەتی هەرمی کوردستان سیستمی پاشوتی موچی ڕاگەیاند و، پاش شێ ساڵ لە وا دەیە، وەک وەڵامدانەوەی داخوازەکانی فەرمان بەران. چاک سازی لە سیستمی پاشوتی موچدا کرد. منسیین کوسان4وار. سدەمانی.